سڵاو خۆشحاڵم لە بەرنامەیەکی تری دەروون و دیاردە لەگەڵ ئێوەی ئەزیز و خۆشەویست بەیەکەکەمەوە هەڵبەتە دیاردەی ئەم بەرنمەیەمان لەسەر دیوە ناشرین و خراپەکەی ئەو ماتۆرسوارانەیە کە وای کردو ئێمە بەرنمەیەکی لەسەر دروستکەین لەگەڵ ئەو پەڕی ڕێزمانە بۆ ئەو بەڕێزانە یا بۆ ئەو خێزانانەی کە گیرفانیان نایهێنێ ئۆتۆمبیلێک بکڕن و سەیفتر ئیش و کارەکانی ڕۆژانیان بکەن بە ماتۆر ئیش و کاری ڕۆژانیان دەکەین ئێمە ئەو پەری ڕێزمان هەیە بۆ بەڕێزانی کە ماتۆر بۆ جوانیە بەکارێن وەک چۆن لە دنیای بەکارێت بەڵام بەداخەوە بەداخەوە بەشێکی زۆر لە گەنج یا بەشێکی زۆر لەو خەڵکانی کە ماتۆر بۆ بێزارکردنی چواردەوریان بەکارێنن ئێمە ئەم بەرنمەیەمان دروست کرد هەڵبەتە فۆرمی بەرنمەکە وایە هەمیشە لە دەرەوەی بەرنمەکە کۆمەڵێ راپۆرت و کۆمەڵێ پاکێج دروست دەکەین بۆی کە زیاتر دیاردەکە ڕوون بێت بەر لەوەی میوانەکانە بناسێنن با هەمومان سەیرێکی ئەو پاکێجە بکەین کە دروستمان کردووە و دەسەکەین بە گفتوگۆکە فەرموو. لە جیهانی ئەمڕۆماندا کە سەردەمی خێراییە، ڕۆژ بە ڕۆژ ئامێری نوێ بۆ کارئاسانی مرۆڤەکان بەرهەم دەهێنرێت، بەڵام بەکارهێنانی هەر ئامرازێکی کارئاسانی پێویستی بە ڕێسا و یاسای خۆی هەیە، ئەگەر بە شێوەیەکی ناڕێک ئەم ئامێرانە بەکاربهێنرێت ئەوکات لەبری سوود گەیاندن دەبێتە هۆی زیان و ماڵوێرانی مرۆڤەکان. کەمی شەقامی باش و قەرەباڵخی شارەکانی هەرێمی کوردستان بە ئۆتۆمبێلەکان ئاخێنراون، ئەمەش وایکردووە دەنگی بەرزی ماتۆڕسکیلەکان ڕێبواران و شۆفێران بێزار بکات و وەکو دیاردەیەکی نەشیاو لە هەرێمی کوردستان خۆی بنوێنێت. لەم چەند ساڵەی دواییدا لە هەرێمی کوردستان لێخوڕینی ماتۆڕسکیل لایەن گەنجانەوە زیاتر بووە. بۆ وەرگرتنی مۆڵەتی شۆفێری ماتۆڕسکیل لە کوردستان تەنها دوو مەرج داندراون کە دەبێت هەڵگری ڕەگەزنامەی عێراقی بێت و تەمەنی سەروو شانزە ساڵی بێت. بەڵام زۆربەی شۆفێرانی ماتۆڕسکیلەکانی هەرێمی کوردستان بێ مۆڵەت ماتۆڕسکیلەکان لێدەخوڕن. لە وڵاتێکی وەکو تورکیا ئەگەر بەبێ مۆڵەت ماتۆڕسکیل لێبخوڕیت زیاتر لە 250 دۆلاری ئەمریکی سزا دەدرێیت. زیاتر لە پێنج ساڵە هێنانی ماتۆڕسکیل لە مەرزەکانی هەرێمی کوردستان قەدەغەیە، بەڵام لە ڕێگەی نایاسایی جۆراوجۆرەوە هاوردەکردنی ماتۆڕسکیل بەردەوامە و ڕۆژ بە ڕۆژ ژمارەیان زیاتر دەبێت. دووبارە بەخێر بێن عەمیدی هاتوچۆ سیروان علی بەرزنجی بەڕێوبەری بەشی یاسا لە بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر بەخێربێی سنوور عەبدوڵا مامۆسای زانکۆ و توێژەری کۆمەڵایەتی جەنابی شێ بەخێربێی یوسف بازیانی سەرۆکی ڕێکخراوی ڕۆشنبیری و سەلامەتی ڕێگاوبان جەنابی شێ بەخێربێی کاک یوسف با لە تۆوە دەست پێ بکەم ینی لێخوڕینی ماتۆر و بێزارکردنی شۆفێرانی ماتۆر بۆ هاوڵاتیانی تر بۆتە دیاردەیەکی ئەوەنە ناشرین کە ئێمە بەرنامەی لەسەر بکەین؟ بەڵێ من توانم بڵێم بەداخەوە لە کوردستان ئێستا لە ئەنجامی بەکارهێنانی گەنجانێکی زۆر لە بەکارهێنانی ماتۆردا وای کردووە کە بێزاریەک لای خەڵک دروستکە و لەگەڵ ئەوەشدا یەکێک بۆ لە هۆکارەکانیش بۆ دروستبوونی ڕووداوەکانی هاتوچۆش ئەمە وای کردووە کە ئێستا ئەتوانم بڵێم 23% ڕووداوەکانی هاتوچۆ لە ئەنجامی بەکارهێنانی ماتۆرسکیلدایە ئەمە پێویستی بە میکانزمێک هەیە کە بتوانێت ئەو داتایەت چۆن وەرگرتووە 23% 23% بەڵێ یش خۆم لەو کارەیە کار دەکەم هەموو سەرۆکی یانی داتایەکی فەرمی دە بڵێ دادایەکی فەرمیە بەڵێم هەتا بڵێم نەک لە کوردستاندا لە بە شێوەیەکی گشتی لە هەموو دنیادا ڕووداوی هاتوچۆ هەر هەیە و ڕووداوی ماتۆرسکیلیش هەیە بەڵام ڕەنگە لە وڵاتێک بۆ وڵاتێک فەرقی هەبێ لە ناوچەیەک بۆ ناوچەیەک لە شارێکی بۆ شارێکی بە جیاواز باش بەڵام ئەوەی ئێمە تێبینی ئەەکەین لە کوردستاندا ڕێژەی قوربانیەکان ڕۆژ بە ڕۆژ لە زیاترایە بۆ؟ لە ئەنجامی نەبوونی وشیاریی هاتوچۆیە. ئەو کەسانەی کە ماتۆڕسکیل بەکاردێنن وشیاریان نییە، ئەمە یەک. دوو، ئەو کەسانەی کە ماتۆڕسکیل بەکاردێنن زیاتر بۆ چێژوەرگرتنی خۆیانە، بۆ خۆدەرخستنیشیانە بەڕاستی، بۆ ئەوەی کە فەخفەخە لێدەن بەسەر خەڵکیدا بەڕاستیەکەی. ئەمەیە وای کردووە، یانی زۆر جار ئێمە لەسەر ئەو شەقامانانە دەڕۆین دەبینین شوفێری ماتۆڕسکیلەکە ئیستیفزازی خەڵکەکە دەکا یان دەچێتە سەر ماتۆڕەکە یا دەست ئەشکێنێتەوە سەر ئەمە. باشە بەس سستی لایەنی پەیوەندیدار و یاسا و حکومەت و بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ نییە کە ئەم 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 جڵەو ئەوە نەشل بۆ بۆ. ئەو ماتۆرسوارانە؟ خۆی لە ئەنجامی ئەو دیاریدانەدا حتمما فراغێک هەر هەیە فراغێک هەر هەیە کە ئەبێتە هۆکار بۆ دروستبوونی ئەوە بۆیە چونکە یاسا بە قسەی خۆش ناکرێ یاسا بە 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 دەبێ بەڵێ دەبێ گۆڕانکاری لەسەر یاساکە بکرێ بەڕاستی دەبێ ئەو کەسانی کە مۆڵەتی شوێری دەرکەن تەنها ئەوە نەبێ کە تەمەنی لە سەروی 16 ساڵە بێ من بەپێی بە تەجروبەی خۆم کە لەوە چەند ساڵ کارم تیا کردووە یعنی ڕەنگە لە سەروی 23 تا 25 ساڵی ئەگەر مۆڵەتی پێ بدرێ ڕەنگە باشتر بێت چونکە تەمەنی 16 ساڵ ڕەنگە تەمەنێکی مراهقی بێت داتایەکەی لایە پێشوی بچمە لای کاک سیروان هیچ تۆ هیچ داتایەکەی لایە لە سەد ماتۆرسوار چەنی بۆ نمونە مۆڵەتی هەیە مۆڵەتی لێخوڕینی هەیە؟ ئێستا ئەوەی کە ئەو داتایی کە هەیە لە کوردستاندا ئێستا زیاتر لە 18 هزار نزیکی 19 هزار ماتۆرسکیل لە کوردستاندا بە شێوەیەکی گشتی هەیە بەڵام لە کۆی ئەم 19 هزارێک کە تۆمار کراون لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ تەنها 14750 مۆڵەتی مۆڵەتی هەیە. ئەین 14 هزاری مۆڵەتی هەیە. 14 هزاری مۆڵەتی هەیە کە نزیکی خۆی 18 تا 19 باشە هەڵبەتە من مۆڵەتی لێخوڕین ئەڵێم نەک نەک مۆڵەتی ژمارە. نا نا مەبەستم لەوە دی. okay باش سنوور خان یەک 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 قوسم بەرێ با چکە بابەتەکە پەیوەندی بە کاک سیروانەوە کاک سیروان 19هزار ماتۆر هەیە و 14 هزاریان مۆڵەتی لێخوڕینی هەیە ئەو داتایە وایە ئێمە لە هەولێرە باز لە هەولێرەکەم باش داتایکی تەواومان نییە چەنە هەیە بەڵام بۆ مۆڵەت هەمانە 5269 هاوڵاتی لە سنووری شاری هەولێرە مۆڵەتی ماتۆڕیان وەرگتووە هەمویان لە ڕەگەزی نێرن هیچیان لە باشە لە کۆی چەند بە تەقریبی لە کۆی چەند چەند هزار با من ئەوەت پێ بڵێم ئێمە پار ساڵ لە مای دەست بە سەراگرتنی ئەو ماتۆرسکلانی کە هەمان بوو لە بەڕێبەتی هاتووی هەولێر بە هەموو بەشەکانیەوە ناوشار و بەڕێبەری بەڕێبەرایەتی قەزاکان توانیمان 2180 ماتۆڕی بێبەرایی دەست بگرین بەسەرا کە ئەوانەی مۆڵەتیان نییە ئەوانەی تۆمار نەکراون هەر هەمووی لە ڕێگەی لیژنەیەکە و بە وەرگرتن و بە پێی ڕێنمایەکی وەزارەتی ناوخۆ هەر هەمووی باشە یەک جار بۆ حملەیەکتان کردووی نا ئێستا من پێتەڵێم لە ماوەی ئەو دوو مانگەی پێشوە نا ڕوونتر بڵێم لە یەکی یەکەوە هەتاکو یەکی چوار 163 ماتۆڕی بێبەرایی ئێستا دەستی بەسەرا گیراوە لە گۆڕەپانی بەڕێبەرایەتی هاتوچۆی هەولێر لە بەڕێبەرایەتی کۆنەکە تا ئێستا دانراوە و مامەڵەی پێوە نەکراوە چاوەڕێی خاوەنەکانیان نەکەین بێن ئەگەر هاتوو مۆڵەتی نەبوو ئێمە پەرای بۆ دروست دەکەین وەکو هەر شۆفێرێکی تر کە چۆن ئۆتۆمبیل لێخڕێ و مۆڵەتی نییە ڕەوانەی دادگا باش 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 پارەکەی چەنە مەسە ئێستا من ئەگەر بمێ ماتۆڕێک ژمارەی بۆ وەرگرم چەنی تێچێ پارە بۆ هەر ئێمە بە پێی بستۆن دانراوە بە پێی ڕێنمایە تازەی کە هەیە بۆ هەر بستۆنێک 200 هزارە ماتۆر هەیە یەک بستۆنە هەیە دوانە هەیە سیانە هەیە چوار هەیە شەش باش ئاخر مەسەلە ماتۆڕەکە خۆی ئێستا ڕەنگە بەشێک لە گلەی ئەو بەڕێزانی کە ئێمە ڕیکلامێکمان بۆ بەرنامەکە کرد هەندێک بەڕێز بۆی نووسی و مەڵێ خۆ ماتۆڕەکەم بای 150 هزارە ئەگەر بمێ ڕقەمی بۆرگرم بێ ئەوەی ئەو یەک بستۆنەوەی کە باسیەکە 200 هزارە باشە من پرسیارێک لە جەناب دەکەم ماتۆڕ هەیە لەو ماتۆڕانە کە دەست گیراوە بەسەریا تەنها لەسەروی کە مۆڵەتی نیە نایەتەوە ئیحالی دادگا بکرێ بایی 35 وەرەقەیە ئەی چی لەگەڵ ئەوە یاڵی ئێوە ئەوە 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 دەگمەن نییە زۆرە ژمارەکەی زۆر زۆرە باش باش بەس من کاکە دەروون ئەکرێ من ملاحەزەیەکم ئەبێ هەر لەسەر پێشکەشکردنی بەرنمەکەی جەنابت سەرەتا وتی مەرجەکانی بەدەستهێنانی مۆڵەتی ماتۆرسکیل دوو مەرجە لە وڵاتی ئێمە دوو مەرج نییە هەموو ئەو مەرجانی کە کەسێک ئەیگرێتەوە ئەیگرێتەوە بۆ بەدەستهێنانی مۆڵەتی شۆفێری عینەن شت ماتۆرسکە ڕەنگە لە هەندی حاڵەتا ماتۆرسکە گرانتر بێ قورستر بێ بەڵام تەنها تەمەنەکە جیاوازی ئەبێ بەڵێ ئەبێ بە بڕیارێکی دادگایی لێی نەسەنرابێتەوە یا مەنعی لێ نەکرابێ کە ئەوە بەدەست بێنێت مۆڵەت بەدەست بێنێت دوو پشکنینی تەندروستی بۆ کرێ وەکو هەر شۆفێرێکی تر کاچێ مۆڵەتی شۆفێری بەجزاری کە مۆڵەتیان وەرگرتووە بۆ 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 هەمووی بەو پێوەرە تێپەڕیوە و هەمووشیان تاقیکردنەوەیان بۆ کراوە تەنانەت لە ڕۆژی تاقیکردنەوەی هونەری ئەبێ سەر ئەژنۆیان پێ بێ پەنجەوانیان پێ بێ خوزەی تایبەت ئەبێت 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 پێیان بێ بەڵام کە پێیان نییە چی ئێمە ئەو ماتۆڕانی کە دەست گیراوە بەسەریانە چیە دەرناچێت لە تاقیکردنەوە دەرناچێت کاتێک کێچێ بۆ تاقیکردنەوە وەکو چۆن مۆڵەتی شۆفێری جار دوای گەرە و یاسای ئێوە وەکو پێویست تەعمیم کرا وەکو پێویست جێبەجێتان کردبێ ئێمە ئەوەی هێنا ئێمە بەرنامەی چاوی لەسەر بکەین با من یەک شت عەرزی جەناب بکەم لە یاسایە جەهل نییە یاسا تەعمیمکردنی نییە یاسا نووسراوێکە و تەشریع کراوە هەر کەسێک کە یەوێت تەڵەبێک جێبەجێمان کردووە بەڵێ 100% جێبەجێمان کردووە بەڵام من ئەمەوێ یەک شت بە جەنابت بڵێم باش دیاردەیەک پەیا بووە لە ئێستایا خۆ لە سەرەتای قسەکانا وتێ هەندێکی لە ئەستۆی لەوانەیە ئێمە بێ هەندێک لە ئەستۆی وەعی هاوڵاتیانە هەندێکیشی لە حکوومەتایە لە سەرو دەسەڵاتی ئێمەوەیە ئەوەی لە ئەستۆی ئێمەیە چییە؟ ئێمە ئەکرێ کابرا بێت تەڵەبێ تەقدیم کات داوای مۆڵەتی شۆفێری بکات. کاتێ ئێمە پشکنین بۆ ئەو کەسە ئەکەین وەکو هەر کەسێکی تر ئیحالەی بەشی تەندروستی ئەکەین ئەوان کە لە پشکنینەکانی دەرچوو دوایی دێتە لای ئێمە ئەوراقی بۆ ڕێگەخرێ وەکو هەر خەڵکێکی تر مامەڵەی فەرمی خۆیەکا بۆ بەدەستهێنانی مۆڵەت چەنی پێ ئەچێ نازانم بەپێی توانای کەسەکە خۆی ئەوەی ئەمێنێتەوە کە لەسەر وەعی خەڵکەکەیە کاکە کەلتورێک پیا بووە پێشتر لە وڵاتی ئێمە نەبووە لە شوێنانی ترەوە هاتووە کەسێکە بینی ماتۆڕێکی پێوەیە و ئافرەتێک و دوو مناڵی خستۆتە بەڕاستی ئەوە قەدەغەیە لە هیچ شوێنێک و لە هیچ یاسایەک ڕێگە پێدراو نییە و تۆ باست لەوە کرد لە تورکیا 250 هزار غرامەکەیەتی پێبژاردنەکەیەتی بە پێچەوانەوە یاساکەی ئێمە زۆر تونترە لەوەی تورکیا بۆ جێبەجێ نا جێبەجێکرێ چۆن کەسێک کە ماتۆڕەکەی دەستگیرەکرێت لەبەرەوە چێ ماتۆڕەکەی بای 35 وەرەقەیە بەس لەبری مانگێک نەچێتە ژوورەوە چونکە هەر کەسێک مۆڵەتی لێوەرگیرابێتەوە یا مۆڵەتی سەحب کرابێتەوە یا مۆڵەتی نەبێ یا مۆڵەتەکەی تایبەت نەبێ بە شێوازی ئەو شتێک کە پێێتی مەسەن سیارێکی بارهەڵگری پێ مۆڵەتێکی تایبەتی پێ تایبەتمەند نییە بە ئیشەکەی خۆی بە هەموو حاڵەتانە ئێمەی حالی دادگایەکەین لە دادگا ناوی چیە سزاکەی لە مانگێک بۆ شەش مانگە کەس ئامادە نییە مانگێک بچێتە ژورۆ واز لە ماتۆڕەکەی هێنێ و بەجێ هێڵێت باش سنوور خان هۆکار چییە مەسەلەن بەڕێزێک ماتۆڕ لێخوڕێ یعنی هۆکاری ئەم چێژە چییە کە بەو ڤڕە ڤڕە ئێستا لە هەندێک قەزا و ناحیە کاک سیروان ئەگجۆزەکەی لەکەنەوە بۆی کە دەنگی زەق بێ و دەنگی ڕق بێ و ئیتر زرمەت مەسەن بۆ من لە تونێلەکەی سلەیمانی من چەند جار لە پێشمەوە ئەڕوا نازانم وازام ئەی خنچێنێکە شەقەکەی پێکە یعنی هۆکار چییە ئینسانێک حەزی لەم ئیزعاجکردنەی هاوزمانەکانی خۆی؟ بەڵێ سەرەتا دەستخۆشی لە جەنابت و سپاس دەکەم لەو دەرفەتەی هەبوونی هەر دیاردێک یاخود هەر کێشەک بێگومان چەندین هۆکار و background ی خۆی هەیە کە دەبتە زەقبوونەوەی ئەو دیاردەی بەو شێوەی کە دەبتە پرسێک کە خەڵکانێک پێیان گرنگە وەکو کە جەنابت پێت وابووە کە شێوازی لێخوڕینی ماتۆڕسکل با بڵێن لە کوردستان ئێستا چەندین شێوازی نەخوازراوی بەخۆ بینیوە. طبعا وەکو هەر بابەتێک ئەمە دەکرێ برێن ئامێرێک وەکو ماتۆر سکێڵ یاخود هەر ئامێرێکی کە دەکرێمە چەندین شێواز بە شێوازی دروست و شێوازی نادروست بەکار باش هەبوونی ئەوەی کە شێوازی دروستە ئەوە ئەمە کێشەمان لەگەڵی باش نادروستەکە لە ڕووی دەرونیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەمە دەتوانین چەندین بابرین تەفسیرات و تحلیلاتی لۆ بکەین یەک لەو تەفسیراتانە ئەوەیە کاتە کە ئەتوو مرۆڤێکت دەبی لە ڕووی دەرونیەوە کەسێکی هاوسەنگە هاوسەنگی دەرونی هەیە کەسێکە کە ئۆکەی بەڕێزان باسییان کرد باسی هۆشیاریان کرد کە خاڵێکی زۆر گرنگە تا چەند ئەتو کەسێکی هۆشیاری تا چەند ئەتو کەسێکی خاوەن دەروونەکی تەندروستی ئەوانە هەموو ڕەگدانەوان دەبی لەسەر چۆنەتی ڕفتاری تو چۆنەتی هەڵسو کەوتت ئایا ماتۆرە بەرامبەرت نەوتم یانی ئەچێتە ئەو ئەو بەڕێزانەی کە ئاوا خەڵک ئیزعاجەکەن ئێستا هەندێک ڤیدیۆمان هەیە حەزەکەی بێکەوە سەیرەکەین و ئینجا قسەی لەسەر دەکەین یعنی ئەمە ئەچێتە چوارچێوەی ئەوە کە ئەم ئینسانانە بڵێ بە جۆرێک لە بە جۆرێک لە جۆرەکان ئامە سێسا ئەوە ڤیدیۆیە کە خسوێتە سەر یەک تای ئەمە نەڕیازەیە نە نە ئەوەیە لەسەر جادەیەکی عامە و کوردستانیشە ئەوە کاک سیروان یعنی ئەوە بەس بکەوێت تر خۆ وابزانم بین ئەها ئەگەم لاحەزەی تەمەنەکانیان بکەین کە تەحلیلێکی لۆ بکەین مامۆستا ئەویش ئەوەیە زۆربەی زۆریان هەرزەکارن یەک لە زانایەکانی دەروونناسی باس وێ دەکات دەرێت مرۆڤ بە هەردوو ڕەگەزی طبعا زیاتر ڕەگەزی نێر لەو تەمەنی حەزیلە عفوم کە کاک سیروان ئەگەر سەیرێکی ئەو ماتۆڕانە بکەی هیچ ژماری هەر پێوە نییە ها زۆر ڕاست هەر ژماری پێوە نییە خۆ لە وڵاتێکی تریش نییە کوردستانە و ڤیدۆکانیش کوردستانە یعنی ئێوە بەس بە مەفارز ئەتوانن کۆنترۆ ئەسامە یەک گروپ نەها ینی ئێو ئاوەسا شۆ من لێرەوە ترسم بە قورآن ئەهاوە چی پێکە من لێرەوە ترسم بڕوا بکە ئاگرە کاتەوە ژێری ماتۆڕەکە یعنی ئەوە ئەزانین چ کارەساتێک دروستەکە خۆ ناو هەولێریش یعنی ئێوە بەس کۆنتترۆلەکانتان لە ڕێی مەفارزەوە کاک دەرون ئێمە کێشەیەکمان بە دروست بووە ئەو ماتۆڕانە بە شێوی ماتۆڕی کامل نایەنە ناو هەرێمی کوردستانەوە ئەی چۆن تێبینێتان بەمێ لە ڕێگەی موادی احتیاطیەوە هێنرێن دروست دەکرێت لێرە ئەبەسترێ لێرە ئەبەسترێ و دروست دەکرێ ینی هەر ماتۆڕێک بێت ئێمە مامەڵی ئۆتۆمبیلی لەگەڵاکەین کە داخڵە بێت پێویستە مەنەفێسی خۆی هەبێت کە داخڵە بێت ئەو مەنەفێسە وەکو هەر ئۆتۆمبیلێکی تر مامەڵی پێوەکە و ئەبێتە تابلۆی هەمیشەی بەڵام کاتێ بە پارچە پارچە دێتێرەوە هەرزانترەکەوێت لەسەر ئەوان ئەیکەن بە ماتۆڕێکی کامل و ئەکەوێتە دەست ئەو خەڵکەوە. باشە بەس بەس کاک سیروان قورسە کۆنترۆڵکردنی ئەوە مەسەلەن گریمان ئەم پارچانە لەم پارچانی کە دروست دەکرێت ماتۆرێک دروست ناکرێ. کاتیۆشایەک دروست دەکرێت تۆپێک دروست دەکرێت مەدفعەیەک دروست دەکرێت نابێت ئێوە ئاگاداری ئەو پارچانە بن یا ناتوانن ئەو پارچانە قەدەغە بکەن چوزانم. کاک دەروون ئێمە پۆلیسی هاتوچۆین ئێمە نە لە سنوورەکان کارەکەین نە لە دەروازەکان کارەکەین نە باشە پۆلیسی باشە چی ئینتباتیشین و چی ئەڵێی چی دەزگای ئەڵێی ئەمنی باشە قسەی تایبەتین تۆ و قسەکەی بەڵێ تۆ چیە ئێستا بە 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 بەلایەنی ئەمنی چی ئەڵێیت لەو شوێنەی خۆتەوە؟ وەڵا هەر بەرنامەکەی جەنابت دەروون و دیاردە من بە دەزگا پەیوەندیدارەکان ئەڵێم بەوانەی سەرووی خۆمان ئەڵێم کە تایبەتمەندن بەو ئیشە، ئەوە تا بڵێی دیاردەیەکی قێزەون و ناشرینە، لە مانگی پێشووە سێ ڕووداوی مردن هەبووە لە نەتیجەی پێکدادانی ئەو ماتۆڕانە و پانزە ڕووداوی هاتوچۆ هەبووە کە هەمویان سەبەبەکانی ماتۆڕسکلن بوونەتەوە لەو پانزەیە سەیرمان کردووە یەکێکی ڕەقەمی نییە هیچیان ڕەقەمیان نییە. تابلۆیان ئەوانەیە کە جەنابت باسیەکەی بەڵێ ئەوانەیە کە بە پارچە دێت و ئەو مەوقعیان دیارە لە ناو شاری هەولێر من باسەکەم لە کوێ ئەفرۆشرێ گۆڕەپانەکەیان لە کوێیە بەڵام ئەوە بە پۆلیسی هاتوچۆ ناکرێ بچێت دەستگرێ بەسەر مەوقعەکەی و زەبتی ئیشەکان بکەن نا ئێمە بە یاسایەک مامەڵاکەین کە یاسای 86 ساڵی 2004 پێناسەیەکی بۆ ماتۆڕ کردووە پێناسەیەکی بۆ ماتۆڕ کردووە، بەپێی ئەو پێناسەیە ئێمە وەکو ئۆتۆمبیلێکی تر مامەڵەی لەگەڵاکەین چ لە ڕووداوەکان چ لە دەستبەسەراگرتنی چ لە بەدەستهێنانی مەرجی باش توندوتۆڵی هەم بۆ بەدەستهێنانی مۆڵەت لەلایەن باش شۆفێرەکەیەوە. باش ئێستا پاکێجێکمان هەیە تایبەت بۆ من هیوادارم لایەنی پەیوەندیداریش سەیری ئەو پاکێجە بکەن و جەنابیشتان ئێوە ڕەنگە دەنگتان ئاسانتر بگا بە لایەنی پەیوەندیدار و سەرو خۆتان ئیشێکی لەسەر بکەن بەس پێش کاک یوسف هۆکاری زۆربوونی ئەم هەموو ماتۆرسکیلە هۆکار بەشێکی حکومەت نییە کە وەسیلەی هاتوچۆ لەم وڵاتە ئاسان نییە مەسەلەن بۆ نمونە کەسێک لە دێ کۆبچێ بۆ دێیەکی تر وەکو پێم وتی بەشێکی زۆری خەڵک ڕەنگە بەشێکی ناڵێم زۆر یاکەمی بەڵام بەشێکی بۆ زەڕویەت بەکارێنێ لە دێ کۆچێ بۆ دێیەکی تر چوزانم لە قەزایە کۆچێ بۆ شارەکە هیچ هیچ وەسیلەیەکی هاتوچۆ نییە نە پاسێکەیە نە ڕەنگە گیرفانیشی تەکسی و ساری تایبەت نێنێ ینی چی بکە هۆکار چییە بۆی کە ئەم ئەم ڕێژەیە وا زۆر بووە و یا هۆکار چییە کە حکومەت وەکو پێویست ناتوانێت کۆنتترۆلی ئەم شتە بکات من ئەتوانم بڵێم کاک دەروون بە نسبەتی ئەو ماتۆڕانی کە ئێستا خەڵک گەنجانێکی زۆتر کە هانای بۆ کڕینی ئەبن هەم لەبەر ئەوەیە کە داهاتی داهاتی تاک لای لایەن کەمە ناتوانن هانا بۆ کڕینی ئۆتۆمبیل بەرن لەبەری هەرزانیەکەی ئەوە و هەم لە ڕووی سوتەمەنیشەوە کەمتر پاری تێچێ و هەم لە چاکردنەوەشە کەمتر مەسروفی دەچێ بۆیە زیاتر خەڵک هانا بۆ ئەوە بە هەنێکیان بۆ چێژوەرگرتنی خۆیانە هەنێکیان بۆ کار و کەسابەتی خۆیانە و هەنێکیشیان بۆ ئەوەیە کە بە گورجتر بگەنە شوێنەکەی خۆیان. ماتۆڕ ئێستا ئەوە نییە کە لە کوردستاندا یاکۆ بە شێوەیەکی گشتی تەنها ئەوانە بەکاری بێنن زۆر جار ئێمە ماتۆڕەکان لەلایەن پیاوانی ئاسایشەوە بەکاردێنێت لەلایەن پۆلیسی هاتوچۆ بۆ تەنزیمکردنی سێر بەکاردەهێنرێت لەلایەن پۆلیسەوە بۆ دەدەچوونی ئەوانەی کە لە یاسا بەدوایان دەکەون ئەمانە کۆمەڵێ هۆن کە بۆ ئەوەی زیاتر ماتۆرسکیل بەکاربێنرێت ئێمە لە سەرتاوە کە باسم کرد وتم 19هزار ماتۆڕ تەنها لە کوردستاندا هەیە و ئەگەر بە ڕێژەکەی شاریش دابینکەی وتم لە ناوچەیەک بۆ ناوچەیەک لە شارێک بۆ شارێک جیاواز ئێمە ئێستاگە کەمترین شوێن ئەوەی کە بەڕێوبەرایەتی هاتوچۆی دهۆک تیا تۆمار کراوە تەنها 42 ماتۆڕی تیا تۆمار کراوە لە شاری سلێمانی زیاتر لە 11800 ماتۆڕی تیا تۆمار کراوە و لە هەولێریش نزیکی بەڵام من تەسەوەرەکەم و داتای جەنابت ئەوانەی تیا نەبێ کە کاک سیروان باسی کراوانی کە لێرە ئەبەسرێن یعنی ڕەنگە ئەوانە بێت ئەوەی کە باسەکەم بەڵێ ئەوە داتایەکی ڕسمیە کە لە سنوورەکانەوە داخڵ بوو بەڵێ ئەوەی کە تەنها لە بەڕێوبەرایەتی هاچۆ تۆمار کراون ڕەنگە بە دەیان هەزار ماتۆڕی کە تۆمار نەکرابێت لە ناو بازار و ناو پێشەنگاکانە مابێتەوە ئەوە هەیە و ڕەنگە زۆریشی ئێستا کە هەر هیچی نەبێ بەڕاستێکی ڕەنگە پۆلیسی هاتوچۆ باشە بە بۆچوونی تۆ چۆن چۆن ئێمە کۆنتترۆڵەکە یعنی ئەمە قورسە قورسە تۆ مەسەلەن وەکو کاک سیروان باسی کرد بە ئەوە گریمان هەفتەی دوو جار مەفرەزە هەبوو هەر جاری 100 ماتۆڕی گرت یعنی 19000 زۆرە هەر یەتە سەریشی چۆن چۆنی کۆنتترۆلێک یا وەڵامی مەسەلەن وەڵامی حکومت و یاسا و ئێوە ئەبێت چی بێت کاتێک ماتۆر سکیلێک ئەگیری ئەڵێ کاکە جا من ماتۆڕەکە 150 هزارم پیاوە چۆن ئەتوانم 200 هزار بەم بۆ ڕقمکردنی و ئەوە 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 داهاتەکەی من ئەوەیە چی جوابی ئەو کەسەیەنەوە ئەبێ ئەو کەسانەی کە ماتۆڕ دێنن نەکرێ هەم هەر کەسە و تاکێ کەسێک یا هەر بازرگانێک لە پێناوی بەرژەوەندی خۆیدا بچێ کۆمەڵێ ماتۆڕ بێنێ. ئەکرێ هەم ماتۆڕ و هەم ئۆتۆمبیلیش لەلایەن وەزارەتی پیشەسازییەوە لە ئەنجامی پێداویستیەکانی خەڵکەوە بتوانی بیێنی. ناکرێ بازرگانێک تەنها لە پێناوی بەرژەوەندی خۆیدا بیێنێ. هەتا وتەیەک هەیە تۆ ئەگەر ئەڵێ ئەگەر مێشوولە وڕسی کردی تۆ ناتوانی مێشوولەکە یەک بە یەک بکوژی بەڵکو ئەبێ بچی زونگاوەکە وشک ئێمە ئەگەر بمانەوێ ئەم دیاریدەیە بکەین ئەبێ لەلایەن بازرگانەکانەوە لەلایەن بازرگانەکانەوە کە نەهێڵدرێت ئەو هاوڕای کاک ماتۆڕانە سیروان؟ بێندرێت. وەڵا کۆمەڵی هۆکار هەیە بە بڕای من یەک وەک مامەسا فەرمووی. وشیاری تاکەکان زۆر زەرورە لە خێزانەکانەوە دەست پێ بکا، وەزارەتی پەروەردە هەماهەنگی بێ لەگەڵمان، وەزارەتی گواستنەوە گەیاندن وەکو ئەو ئالتانی کە جەنابە باسی کرد زەرورە بۆ دابینکردنی حیاتی خەڵک کە تۆ پێویستە میترۆ هەبێ پێویستە قیتار هەبێ پێویستە هۆکانی گواستنەوە کارئاسانی تیا بکرێ یعنی بوارەکە فراوانە بە تەنیا ئەوە نییە ئێمە وەکو مەفرەزەیەکی هاتوچۆ بچین چوار ماتۆر دەست باشە دوور لە دوور لە ڕوتبەکەت و دوور لە ئیشەکەت ئەنی بە جۆرێک لە جۆرەکان شەرعیەت هەی بە بەشێک لەو ماتۆرسوارانەی کە مەسەلەن گیرفانیان هەر ئەوەی هێناوە ماتۆڕێ بکرێ بە 200 هەزار دووسەکەی دووەمی پێ نییە بۆ بۆ ڕقەمە. نەخێر بە هیچ شێوەیەک من بڕوام بەو وتەی جەنابە نییە لەبەروی هەر شتێک بە یاسا ڕێکخرابێت ئەکرێ لە پێشچوی بگری باشترە کورد دەڵێت دوور و بڕۆ و سەلامەت وەرەوە هەموو ئەو ماتۆڕانی جەنابی لەو feature ە پیشانت دا هیچی بایی چوار وەرەقە و پێنج وەرەقە و دە وەرەقە کەمتر نییە کە ئەو یاریانەی پێکرێ ئەو ماتۆڕی جەنابت باسیەکەی کە بای 150 هەزارە ئەو بچکۆلەکانە کێشی لە 125 سیسی کەمترە ڕاستە بە بزوێنەر ئیشەکە بەڵام ئەوە تۆمار ناکرێت زۆر ئاساییە حەقی هەیە بێت و چێ هیچی تیا نەبوو لەو ماتۆڕانە کە بۆ ژیانی ڕۆژانە هەموو ئەو ماتۆڕانی کە جەنابی پیشانەدا سەیریان کە هەمووی هی عەرزە و هی خۆ دەرخستنە ڕاست ئەوە ممارەسەی حەزە ممارەسەی حەزەکەن بەڵام حەزێکی ناتەندروست نامەشروع باش بە شێوەیەکی نامەشروع کە بێتە مەترسی بۆ ژیانی خەڵک. باش باش با بچینە ئەو راپۆرتە کردومانە لە ناو فرۆشگای ماتۆڕەکانە و یەنەوە لە فەرموو. ماتۆڕی تۆیە؟ بەری تەمەنە چەنە؟ پازدە سال ئەتوانی ماتۆڕ لێخوڕی؟ بەری جازەت هەیە؟ ناوەڵا بای چەنە ماتۆڕە؟ ئەوە بای حەڤدە وەرەقەیە گەنجەکان دەکڕن وەڵا لۆچیان لۆ خۆشیانە لۆ بنەبنیانە. لێرە ماتۆڕانی کە لێرەن ژمارەیان هەیە؟ نەخێر نەخێر ئەوەش ڕقم لە حدودی داخی دەبیتە مەبلە فێز داخل دەبێتن لە حدودی لای حاجی عمەران و لای بەسراوانە دێرکانە بەس مەنەفێتەکی احتیادی لەگەدایە دەرێنەوە کە علی ئەو ماتۆرە بەس بەس دەبێت کانە دەبا حکومەت ئیجرائاتی ێرکانێ بکرد بە باشە لێرە ماتۆر یعنی دزیاری زۆرەیە هەیە ئا. ئەم ماتۆرانی کە دەیفرۆشن لێرە هیچیان ژمارەیان هەیە یا ڕقمیان هەیە؟ وەڵا زۆرە یعنی هەیە سەنەویە ڕقەمە هەشە بەس ڕقەمی سەر شانسی هەیە و تەواو. کامیان زیاتر؟ ڕقەمی سەر شانسەکەی. یعنی هیچیان ژمارەیان نییە؟ نا کەم بە دەگمەن یعنی لە سەتی دە پازدەی ئەو هەیە. کاک سیروان چیڵی ینی کەمتەرخەمی ئێوە چییە لە کاتێکە کە بازارێکی ئاوا هەیە و بەدڵی خۆیان کڕین و فرۆشتن بە ماتۆڕەکەن بە هەموو تەمەنەکە پێش ئەوەی ئەومان پیشان بی من دوو تێبینی ما بە جەنابە یەک نرخی ئەو ماتۆڕانە ئەوە نەبوو کە جەنابە باسە کرد دووش لایەنی پەیوەندیدار کە باسم کرد حەقی هەیە دەست بگرێ بەسەر ئەو شوێنەیە بە بێ مۆڵەت نەیە ئەو کارە بکەن بۆ بۆ title ێک کە بی لە پێشی دوکانەکەت شارەوانی زەریبەی بۆ داناوی ئەبێ بچی زەریبە بێ ئەگەر زەریبەت نەدا بۆ ناتوانن ئەو بازارە گەورەیە کۆنتترۆل بکرێ ئەوە ئیشی پۆلیسی هاتوچۆ نییە بچێ ئەو بازارە کۆنتترۆل بکە و من لە هەر شوێنێکی ئەو پرسیارم لێ بکرێ حەقی ئێمە ئەوەیە ئەو کاتێک کە جوڵە هاتە سەر جادە و بان حەقمان هەیە لە مۆڵەتی شۆفێرەکەی پرسینەوە لە هۆکاری تابلۆ نەکردنی ئەو ماتۆڕە بپرسینەوە بەڵام حەقمان نییە بچین لە ناو دوکانەکەیا دەست باش بەسەریا ئەوە لایەنی بەڵام پەیوەندیداری خۆی ئێوە هەیە. کەمتەرخەمی ئێوە نییە لەوەی کە بۆ نمونە چوزانم لەو دیوی ئەو شوێنەوە خۆجاری وایە کامێرا لە شوێنی وا دانێن یا مەفرەزەی هاتوچۆ لە شوێنی وایە ڕێک کەس نازانێ ڕێک هەر ئەو مەفرەزانەی کە جەنابە باسیەکەی چۆن ئۆتۆمبیل دەستگیرەکەن بە هەمان شوێن هەر مەفرەزانەی ئەو ماتۆڕانە دەستگیرەکەن من لە کەناڵەکانی کە هاتوون پەخشیان کردووە وێنەیان گرتووە خۆم لەگەڵیان چووم خۆزگەم پێشەوەی ماتۆڕەکان بەو لیژنەیە لە کاریان بخەین بتبینایە ژمارەی ماتۆڕەکان چەنە زۆر بوون و ماتۆڕی چەند گرانیشی تیا بوو هەر خۆم کۆمەڵێک نمونە زیاتر لە 150 ماتۆڕم جیا کردبووە بۆی کە ڕاگەیاندنەکان هاتن عینەن ئەو قسەی جەنابتیان نەبێ بڵێنەوە ماتۆڕ بایی دوو وەرەقەی لەوە گوێم لە یەکێکیان وتی ماتۆڕەکە بای پ وەرەقەیە حەڤە وەرەقە بەڵام ئەوە یەک دانە بوو لەوە بەڵام بەڵام ئێوە ئێوە با پرسیارتان لە چواری تریش قسەکە ئەوەیە ئێوە بۆچی مەسەلەن دوکاندارەکە دەردی مامۆسا وتی یانی بۆ زۆنگاوەکە وشک ناکەن یا مەسە بۆ دوکاندارەکە ناگرن لە دوکانەکە ئەیفرۆشێ و لەم دوو دوکانەکەەوە ئێوە ئەگەر مەفرەزەتان نەبێ ئەیگرن یعنی ئەی بۆ ئێوە دوکانەکە ئیجبار ناکەن ماتۆڕەکانی پێ ڕقم بکەن وەک چۆن پێشانگای سیارە هەیە هەمووی ڕقەمی کاتی پێوەیە هەندێک جار من کەم تا زۆر بینیومە کە تووشی ئیجرائات بوون بۆی کە. ئەم مەلەفێسە بەسەر چووە دوو مانگی تێپەڕانوە ئەو ینی بۆ دوکانارەکە ناگرن ئێوە بۆ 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 هاوڵاتیە قوربەسەرەکە ئەگرن؟ ئەسڵەن ئەو دوکانە خۆی مۆڵەتی فەرمی نییە بۆ ئەوەی کە چ لایەنێک بەرپرسە لەوەی مۆڵەتەکەی بداتی خۆی مە بەرپرس نی لەوەی مۆڵەتەکەی بدەی لێ ئەوە یەک دوو نزیکەی مانگێک لەمەو پێش من لەگەڵ دادوەری بەڕێز لە ناو دادگای هەولێر کۆبوونەوەمان کرد لەسەر ئەو بابەتە کە بوونەتە مایەوە تەنانەت بۆ ئەوانیش بوونەتە گرفت هەندێک جار ماتۆڕی دزیاری کە هی خەڵکیی کەیە بۆ نمونەوە کەیسێکتان بۆ باسەکەم لەبەر مزگەوتێکا دزیوێتی و بردوێتی ڕۆژی جمعە دزی پێکردووە لەبەر مزگەوتێکا ماتۆڕەکەی بردووە بردوێتی دزی پێکردووە لە بەروی تۆمار نییە لەوانیش بوو بە گرفت کە چۆن مامەڵی لەگەڵا بکەن منیان بان کردبوو لەسەر و مەسەلەی وتم بینێرنە لای ئێمە بە پێی ئەو ڕێنمایانە مامەڵی لەگەڵ باش سنوور خان بە بۆچوونی تۆ ئەو بازارێکی ئاوا گەورە و گران هەیە ماتۆڕی تیا ئەفرۆشرێ و خەڵکی شەتوانێ بیکڕێ وەکو چۆن سەعاتێکە کرێ وەکو چۆن قەڵەمێکە کرێ بە بۆچوونی تۆ چارەسەری ئەمە چییە؟ لە هەموو کۆمەلگایەک ئەمە شتێکمان هەیە کاک دەروون پێی دەرێن ئامرازەکانی کۆنتترۆلی کۆمەڵایەتی یەک لەو ئامرازانە کە دەتوێ ژیانی تاکەکان مافەکان بابرێن ئەو شتانی کە تاک مدەی مبارسێ بکە حەزەکانی دەبی ئەو شتە تەنزیم بکرێ لۆی ئەمن ئەو مافێکە هەیتم بە زۆرێک پەیڕەوی بکەم کە زیان بە مافی جەنابت نەگەیەنم هەبوونی بازارەکی ئەوها بەڕاستی دەلالەتە لە بۆ کەمتەرخەمی کەمتەرخەمی دەتانین بڵین نەک هەر ڕاشکاو بە ئێسا من من پێم وایە بەشێکی زۆر خۆشببختانان بەرنمەیە و feedback انی کە پێمانەگا بەشێکی زۆر لەلایەنی پەیوەندیدار بینەریان بەرنمەیە بن و حەسەب ئەو بەرنمانی ڕابردوو کە کردومانە خەریکی ئەم گرفتانە بن لەبەرەوە ڕاشکاوانە قسە بکەیانی قسە بکە بزانین چی بکەین. یەک لەو شتانە حکوومەت دەبی جارە چکە بەڕاستی ئەگەر دڵسۆزی ئەگە دەوێت خزمەت بکە ئەو کەسانی کە لە شوێنی بڕیاردانن لە پێگەی بابرێن اتخاذی قەرارن دەسەڵاتیان لە دەستە دەیانەیە سەلامەتی خۆیان و نەوەکانی ئەو کۆمەلگایە فەراهەم کەن و بپارێزن دەبی جارەچکە تەمەشای ئەو شوێنانە بکەن بزان نقاتی خەرە لە چێن دەرهەیە ئایا ئەو کەسێک کە مافی خۆیەتی ماتۆڕەش هەیە بەڵام بە شێوازێک بەکاری دەینی ئەو گفتوگۆی نێوان جەنابت و بەڕێزیان کە ئەنجامتاندا ئایا ئەو مەرجانەی کە هەیە بە فعلی مەرجی تەواون ئەو مەرجانە یعنی لەو ئاستن کە ژیانی بە بۆچوونی تۆک و توێژەرێک ینی ئەگەر ئەم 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 بەڕێزانەی کە بۆ نمونە نمونەیەکی ئەم بازارە ئەو بەڕێزانەی کە وەکو حەز بەکارێنن هەر داواکەیان شەرعیە یانی خۆ ناکرێ ماتۆر بڵێ ئیلا بێ بۆ ئیش بەکاربێنن ڕە حەزی لێ مەسەن ناتوانین سانسۆر حەزی تاکەکاندا ینی شەرعیە بە بۆچوونی جەنابت خۆی بە شێوازێک حەزەکەی خۆی بەرجەستە دەکا ئەمە لە هەموو وڵاتانی دەوربەرمان وڵاتانی ئێرانە وڵاتانی بابرێن ئەوەی کە سووریا و نموزەجیکە هەیە لە شوێنی کە جادە هەیە شوێن هەیە تەرخان کرا کە ئەوە شوێنی ماتۆڕە نەک ئەتوو سیاقەت دەکەی لە ڕێگای خۆت دەڕۆی دەبینی ماتۆڕێک نازان بە شێوازێک دێک و باسی خاڵێکم دەکرد کە پێی دەرن تحقیقی داد کە پێشتر قسەکان بڕانم توانین تایکەم زۆربەی ئەوانە لە تەمەنەی هەرزەکارینە کاک دەرون حەزیان لێیە دەیەوێ بڵێ من هەم لە ڕووە دەروونەکەی ئەو پێداویستێکەوە حاجەتەکە دەیەوێ بوونی خۆی بسەلمێنی ینی بەو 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 فڕە فڕە ئەوێ ئەوێ خۆی شێوازێکی ناتەندروستە دەکرێت کەسی خاوەن ئەوەی کە لە شوێنەشەیە بڕیاری بەدەستە شتێک پرۆژە هەبی بۆ گەنجان پرۆژە هەبی کە ئەتو بە شێوازێکی پۆزەتیڤانە و ئیزابیانە وزەی گەنج ئەتو دەربخەی بیکەیە بواری ئینتاجکردن بواری بەرهەمهێنان نەک ئەتو بە شێوازە سلبیەکەی ئەو گەنجە کوتلە کەڵە تاقە دەیەوێ داهێنان بکا دەیەوێ بوونی خۆی بسەپێنی دەیەوێ بە کۆمەڵگا برێ من تاکێکی ئەو یعنی بۆ کۆمەڵگایەم. قۆناغی تەمەن تۆ پێت ئاساییە یعنی بۆ قۆناغی تەمەن ئەم ئینسانە بێت ئەم گەنجە بێت بە ڤڕەڤڕ و بە ئەو نەخێر جۆز ئاسایی لێکردنەوە نییە ئاسایی نییە بەس ئەویش دواجار ئەمە ناکرێ وەکو تاوانبارێک سەیری بکەین ئەویش بە هەمان لە بەرامبەرەوەدا حکوومەت کەمتەرخەمە ئەوان کە دەزان بازارێک وایە کە دەزان کەسێک شیاو نییە لۆی ماتۆر سکیل بەکاربێنی چۆن ئەو مۆڵەتەی پێدەم ژیانی جەنابت دەکەوێتە خەتەر جارێک کە ژیانی هەموو تاکەکانی کە کاتەکە کەسێک ناتوانێت ئامرێزێک بە چاکی بەکاربێنێت چۆن ئەم مۆڵەتی پێ دەدەم بەکاری باش باش کاک یوسف بەڵێ. بۆ دیسانەوە ڤیدیۆیانە لێینەوە کاریگەری ئێوە لەسەر ئەو ماتۆرسوارانە ئەبینیت یان ئێوە شەر ڕێکخراوێکن و هەر ببوورە کەواڵێم بۆی کە ئێمە بگەین ئەنجام یان ئێوە ژیا هەر ڕێکخراوێکی سەر قاقەز و قەڵەمن و ئەتانێ و جووتان هەبێ وەکو ناو ئەگەر کاریگەریتان هەبوو کاریگەرێکە چییە و ئەگەر نەت نیتانە کاریگەریتان نیە بۆچی نیتانە وەڵا ئێمە ئەگەر باس بکەم هەر لە سەرەتای دروستبوونی ڕێکخراوەکەماندەوە وازانم خەڵکانیش دەتوانن ئەو ڕاستیە بسەلمێنن کە ئێمە لە چەند ساڵێ ئەو ڕێکخراوە هەیە؟ ئەوە تەقریبەن بۆ چوار ساڵە چێ. باش. چوار ساڵە بە بەردەوامی سەردانی قوتابخانەکان ئەکەین هەر لە ڕەوزەوە تاکوو دەگاتە زانکۆ ئێمە وانە دەڵێینەوە. لە هەر شوێنێک پێویستی بێ بێ لە کۆڕ و سیمینارەکاندا وانەمان وتۆتەوە بۆ ئەوەی کە خەڵک وشار بێتەوە چونکە بۆ ئێستا گەورەترین توێژ توێژی گەنجانە کە زەرەرمەندی یەکەمن لە ڕووداوەکانی هاتوچۆ کە ئەتوانم بڵێم ئێستا بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی لە هەموو جیهاندا وایە ڕۆژی 3000 گەنج بە ڕووداوەکانی هاتوچۆ ئەمرن کە لە 123 تا 125 گەنجە واتە ساڵانە 400 هزار کەس بەس لە ڕێی ماتۆڕ سکیلەوە بە ڕووداوەکانی هاتوچۆ ئەمرن یعنی ئەگەر بێت و ئێمە ئەو 19 هزار ماتۆڕی کە ئەمڕۆ لە کوردستانە هەیە ئەگەر بەراوردی بکەین لەگەڵ وڵاتان و ناوچەکانی ترا ڕەنگە ڕێژەکەی لای ئێمە زۆر کەمتر بێت ئێستا مەگە بۆ نمونە باسی کەین عراق 211 هزار ماتۆڕسکیلی تایە بەڵام ئەگەر بە نمونەی وڵاتێکی کە باس بکەین ئێستا تەنها لە هندستان 37 میلیۆن ماتۆڕی تایە تەنها ناو پایتەخت بەڵام بەڵام نفوسی هندستان و ئێمە ئێستا بۆت باسەکەم سە بۆت شیەکەم تەنها لە ناو پایتەختەکەیدا 3 میلیۆنی ماتۆڕسکیلی تایە لە سین 34 میلیۆن ماتۆڕی هەیە لە ئەمریکا 5 میلیۆن ماتۆڕ هەیە بەڵام لە ئەمانەدا کۆمەڵێ مەرج هەیە کە بتوانرێ کە ئەمانە چۆن بزانن شەقام بەکاربێنن چۆن سەلامەت بن بەڕاستی چونکە ئێستا ماوەیەکی زۆر لە ئەوروپا ژیاوم لەوێ کە خەڵکێکی زۆر ماتۆڕ دەکرێ بەڵام مەرجی بۆ هەیە هەموو کەسێک بۆی نییە ماتۆڕ بکرێ ئەو مەرجانە کە چی بێ کە تۆ ئەبێ خوز ئەبێ ئەو کڵاوی سەرت هەبێت لەسەردا بێ بۆی سەلامەت بی چونکە لە کڵاوی سەر بەدیلی قایچی خۆبەستانەوەی لە ئۆتۆمبیلدا کە لە 180 بۆ 185 ئینسان لە مردن ڕزگار دەکا ئێمە ئەبێ کۆمەڵی هۆکار بکەین ئەتوانی شۆڕشێکی ڕاگەیاندن دروست بکەین بە هەمومان ئەم شۆڕشە ڕاگەیاندنە بتوانی تاک وشیارکەیتەوە کە بتوانێت کە چۆن تەعامول لەگەڵ ئەم ماتۆڕەدا تۆ جوابی منت نایەوە کاریگەری ئێوە بە داتا لاتە مەسەلەن پێش ڕێکخراوەکەی ئێوە چۆن بۆ ئێستا چۆنە؟ داتا چۆنە تۆ ئێستا ڕووداوی هاتووە ڕۆژ بە ڕۆژ لە کوردستان کەس گوێتان لێگرێ پێ دوایە کەس گوێتان لێ بگرێ بە پێی feedback ی خۆتان نەخێر ئەگەر بیگرتایە چونکە ڕەنگە بتوانی بمانتوانیا ئەو ئەنجا ئەو ئامانجی کە ئەمانەیە بمان پێکایە بە ڕاستیەکەی چونکە ڕێژەی قوربانەکانی هاتوچۆ ڕۆژ بە ڕۆژ باش کاک سیروان بۆ گوێ لەو ڕێکخراوانە ناگیرێ بە بۆچوونی تۆ؟ ڕوا کەوێتە سەر هۆشیاری تاک وەکو عەرزم کردی بەداخەوە ئێستا ئێستا من باش شتەکانە بینەوە بۆ شاری تاک بەڵام و شاری تاک لە کۆتاییە مناڵێکی شکاچێتە یەکی دوودایی لە ئەوەڵا بە زەخت فێری ئەلف و بێکرێ بە زەخت فێری وانەکانەکرێ ئەم زەختە ئەم کۆدی زەختەتان نەدۆزیەوە چۆن چۆن ئەگەر خۆشەویستی لای ئەو مناڵی کە جەناب دەڵێ خۆشەویستێکی وا دروست بکرێ خەڵک بکرێ بە حەز و ئاواتەوە چێ بەرەو پیری خوێندنەکەی باشە خۆشەویستی شەر دروست هەموو شتێکیش ئاگادار بە هەموو شتێکیش بەو زەبرە و بەو شێوە زۆرە باشترین ناکەم هەڵبەتە باسیەوەکەم چۆن چۆنی کۆدێک بدۆزرێتەوە لە بینی ئێوە و ماتۆر سوارەکانە کە گوێتان لێ بگیرێ کە گوێتان لێ نەگیرێ خۆ قیمەتی نییە نە ڕێکخراوەکەی تۆ قیمەتێک و بەهایەکی وای هەیە نە بەرێوبەراتەکە هەموو ئەم شتانێکی ئێمە باسیەکەین لە پێناوی سەلامەتی ئینسانەیە لە بێناوی safety ئینسانەیە کە ئەم ئینسانە safe نەبوو کەواتە بایەخمان نییە سنوور خان دوای ئەم پرسیارم کە لە تۆ یەکەم ئەچمە لای vox pop با تۆزێ ڕاشکاو بین جەنابت لە ڕەگەزی با بڵین زۆربەی ماتۆر سوارەکانی کوردستان کوڕن جەنابیش لە ڕەگەزی بەرامبەری ئەمە پرسیارێکی تۆزێ ڕەنگە تەنزیش بێ مەسەلە قەت بۆیە بۆیە من ئەم پرسیاراکەم چکە بەشێک لەو خانمانەی کە پرسیارمان لێکردوون ئەڵێن هەندێک کوڕ بۆ ئێمە خۆیان نەنوێنێ یعنی تۆوەکو ئافرەتێک قەت ماتۆر سوارێکە گەربی خاتە سەر یەک تایە سەرنج ڕاکێشێ و بڵێ ئاچەند مهمە طبعا ئەوە وەکو بالفعل وەکو خۆنواندن بەکاردێ زیاتر باشە گەنج خۆی پێی وایە کە ئەو شتەی ناوازە دەکا ئەو دەتوانێت وەکو برێی جۆرێک لە ئازاد بۆ تۆ نمایشەکە خۆی بۆ مێک نمایشەکە ئەڵبەتە بەرنامەی پێشووتریشمان لەسەر تەقەوە بوو کاک یوسف وتی دکتۆر یوسف وتی بەشێکی زۆری ڕەشبەڵەکەکان زۆرترین تەقەی تیاکرێت لە بەروی کوڕەکان خۆیان بنوێنن لەبەر چای کچەکانە یعنی ئێستا ئەمەش کە کوڕێک ماتۆرە خاتە سەرێک تایە تۆکو ئافرەتێک سەرنجە ڕاکێشێ بووی نەخێر بە هیچ شێوەک ئەوە یەکەم جار ئەی پێت وایە هیچ ئافرەتێکە من بۆیە ئەم قسەیەکەم بۆی کە ئێستا بە ماتۆر سوارەکان بڵین ئەو مجازەفەیە مەکەن کاکە وڵا کچ حەزی لەوە نییە پێت وایە بە بۆچوونی خۆت وەکو توێژەرێک هیچ کچێک حەزی لەوە بێت پەیوەندی بەوەیەوە نییە کاک دەروون چونکە جاری وا هەیە ئەو لە شەقامێک دەڕوا لەوانەیە سەعات دوازدەی شەو بی کەسی لە بەرامبەرەوە بە دیارەوە نییە بەڵام ئەو کۆمەڵێک فشاری دەروونی لەسەرە تەفریغی ئەو تاقەی بکەوچی باسم کردەوە ئەو ئەو ڕقە یاخود ئەو قوبڵ نەکردنەی کۆمەلگا لۆی وەکو گەنج کە دەبینی شتێک نیە حەزەکانی یعنی گزارش لە حەزەکانی وی بکە ئەوە بەلانی تاکی ئەمە باسی بکەین هۆکار زۆرن کە لەوانەیە کاتەکەش ئەوەندە بەش نەکا بەڵام لە بەرامبەردا ئەمە دەبێ یعنی خوێندنەوەمان لە ئەو شتێ هەبی دەبی جیهاتی پەیوەندیدار دەبی یعنی یاسای تایبەتی هەبی ئەمە کاتەکە باس یاسا دەکەین بەڕاستی یاسا تەنها کلێشەکە ئەو کاتەوە زنی خۆی. یعنی سەنگی خۆی بالفعل کە جێبەجێ کرا ئەو کاتە وەزنی خۆی وەردەگری و قیمەتی خۆی و بەهای خۆی بە دیار دەخا کاتەکە تو یاسایەکت هەیە دەبێت جێبەجێی بکەیت ناکرێت و جیاوازی بکەی بەڕاستی کوڕێکە لە پێگەکی کۆمەڵایەتی بەرزە کوڕی فلانە کوڵی کوڕی وەڵا لەبەرەوەی ماتۆر ماتۆر سواری داما و لە کوردستانە ماتۆر ئەوەنە گران نییە پێم وانە لە ماتۆرە واستە و شتی وا هەبێت هەر کوڕی فەقیرە ماتۆڕی پێ بار حەڵبا بینەرێکی ئەو لێدوانانە بین بەشێک لە هاوڵاتیان لێدوانیان ناوە بەشێک لە خانمان و هاوڵاتیان و ئەگەڕێینەوە بۆ گفتوگۆکە فەرموو. خۆی ماتۆر وەکو هۆیەکی گواستنەوەی تێت یعنی بکارتێت بەس ڕێیا من هەتانکە ینی زۆربەی جا بۆ ئیزعاجیە بکارتێت تایبەت دەنگاوی زۆر زۆرە نەخۆشە یا ئیزعاجە. کاتێک کە ماتۆر سوارەکان لە بەرامبەر کچاندا بێگومان دەنگیان بەرزترەکەنەوە دەنگی ماتۆرەکە بێگومان ئەمە ئیزعاجێکی زۆر بۆ کەسی بەرامبەر هەیە. یاسایەک دابنرێ بۆ ئەو کەسانێک کە ماتۆڕ بەکارێنن یان هەر بە شێوەیەکی ڕۆتینی بەکاری نەهێنن. دیاردەی ماتۆرسکل زۆر زۆر بووە و بە شێوەیەکی زۆر ناشرین بەکاریەت ڕاستە ئامرازێکی گەیاندنە ئامرازێکی ڕۆژانەیە ئیسفادەی لێ ئەکرێ بەڵام من زۆربەی جار شەوان لە دەنگی ماتۆڕسکیل خەبەرم بۆتەوە یان نیوەڕوان. لایەنی پەیوەندیدار چ لە حکوومەت لە پۆلیس لە پۆلیسی هاتوچۆ پێویستە توندتر مامەڵە لەگەڵ ئەم دیاردەیە بکەن و ڕێکی بخەن و سزای توندی ئەو ماتۆڕسکیلانە بن کە ڕێنمایەکان پێ ڕەچاو ناکەن و بەبێ مۆڵەت شۆفێری یا ماتۆڕسکیل لێخوڕن. خودێ بێ گومان ئیزعاجەکە گەلەکا بە ئەوی دیە گەلەکا نەخوشە گەلەک هەت مەنتەقێ سەکەنی دابت ئیدی ئیزعاج هێتە کرن هەکەت تلە پێ بچیکا دەبت دی ئیزعاج هێتە کرن. گەلەک ئیزعاجە ڕاستی ئەم بینن سەر شارعا یانی ئەز کو شوفێرەکی تەکسی مە تە هەندی هەما شنیشکێکی ڤە بەر سینگێتە تو مرۆڤ ترسی دێ خۆ لێدە تشتێکیش بلی وێ خڕێ دەنگێ وێ دەنگێ وێ خۆتت بێ تەیارەگەت بەر مرۆڤێ ڕاچت. دەست خۆش. من لێرەوە بەر لەوەی بێمەوە لای پرسیارەکانیەوە بۆ گەنجە بەڕێزانە ئەڵێم کایانەوێ بە ماتۆر سەرنجی کچان بۆ خۆیان ڕابکێشن ئەوە ڕئی ئەو کچە جوانانە بوو ئەوەش ڕئی خانمیەک و توێژەرێکی کۆمەڵایەتی لێرانی بەو فڕەفڕە سەرنجی کچ ڕناکێشرێ هەوڵ بن بە نەرمونیانی سەرنجیان ڕاکێشن کاک سیدوان ویستە قسە بکەی فەرموو. وەڵا کاک دەرون لە ماوەی ئەو مامەڵەی کە من ماوەی چوار ساڵە لە بەشی یاسایی یەکێکم نەبینیەوە بێم ڕاجعی ئێمە بکات لە تەمە نابێ و تووشی حادسەیەک بوو بێ بە ماتۆڕی پێ بوو بێت یا ماتۆڕەکەی گیرابێت هەموو ئەوانە لە تەمەنی هەرزەیە ئەوسا خۆت پرسیارتان لە یەکێک کرد وتی تەمەنم پ ساڵە ڕاست من یەک ئامۆژگاریم هەیە بۆ بەڕێزانە ئەوانە سەرمایەکی گەورەی ئەم هەرێمن لە دوا ڕۆژە ئەکرێ خەڵکی زۆر زۆر باشیان لێ دروست بێت و قەتی شوا نایبینم ممارەسەی حەزێک بۆ مانگێک هەمیشەوکەوە دێتە بەرچاوم چۆن پەپولە ژیانی مانگێکی خۆشی هەیە لەم گوڵ بۆ ئەو گوڵی مژێ و دوایی ژیانیە سپێرێ تکایان لێ یەکەم با نەبنە کڕیاری ژیانی خەڵک و مەرگی خەڵک بێننە پێشەوە بە زۆر چونکە ڕووداوی زۆر مەترسیدارم بینیوە لەو بابەتەوە و زۆریش بە حکمیەوەی کە من لە یاساکەوە نزیکم هاتووەتە لای من بەداخەوە جار هەبوو لە شوێنەکەی خۆمە بۆ تەرەفی بەرامبەر باشترین نمونە کە منێک گێڕمەوە بەڕێزێک لە لە ئەوروپاوە بە سەردان لەگەڵ خێزانەکەی هاتووە ئێرە لەو جادەی لاوانە لە نەتیجەی ماتۆڕێک کە یەکێک لە کوردانی دەرەوەی هەرێمی کوردستان ماتۆڕێکی پێبوو هەر بەو شێوەی کە تایەکەی بەرز کردبووەوە ئەو ئافرەتەکە لەو کاتەی لەوی تێرنەکە هاتبوو ئەم دی و جامەکەی داخست بوو هاوین بوو لە بەرەی ساردی و فێنکی پێکردبوو بە ماتۆڕەکەوە سەری ئافرەتەکەی کەپس کردبوو بەداخەوە ئەگەر کوڕەکە خۆشی هیچی لێ نەهات بێ خۆشی لە ژیان نامابێ و لێشی ببورن لەلایەن کەسەکەەوە لەلایەن دادگاوە لە ڕووی وژدانی خۆیەوە نامرتاحە بێ بۆیە کە من پێیان ئەڵێم ئەوانە هەڵەی یەکەم و ئاخیریان یەک هەڵەیە وەکو چۆن کەسێک مین هەڵەگرێتەوە کە هەرەوەندە پیاتا تەقیەوە ئیتر مەجالی ئەوەی تا نامێنێ ڕێگەی سێم نییە بە یان مردن دڵنیا یا ژیان بە ڕاست. دڵنیایی ئەوانە ڕووداوی زۆر مەترسیدار باوا هەست نەکەین وەڵا ئەمە تاوس نییە خۆی پەخشکا بۆ بۆ لایەنی بەرامبەری چۆنی پێ جوان بوو وەڵا ئەگەر ئەو تایە نەخێر ئەوە دیاردەیەکی زۆر قێزەونە و من لێرەوە پێیان ئەڵێم هیچ کەسێک مڕاجعە نەکا لە بەڕێبەرایەتی هاتوچۆ ڕۆژێ لە ڕۆژان بۆ بچووکترین کە لە لە ئیجرائاتمان سوک بێ لە ڕێکاری یاسایی سوک بێ بەرامبەر بەو کەسانە و دڵنیاتیشەکەم ئەگەر ڕۆژێ لە ڕۆژان جەنابت ڕێت کەوتە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر فەرمانەکانی یاسات پیشانەدەم بڕیارەکانی دادگات پیشانەدەم کە بڕیاری چۆن وەرگیراوە بەرامبەر بەو باش دەست کەسانە. خۆش کاک یوسف بەڵێ. ماتۆڕ بە قاتەوە لێ خوڕێ؟ نەخێر. ئەی بە نەعلەوە لێ خوڕێ؟ ماتۆڕ دەبێت کۆمەڵێ مەرجی هەبێ بۆ لێخوڕین بۆی کە سەلامەت بێت چونکە زۆربەی ڕووداوەکانی هاتوچۆ کە لە ماتۆڕدا دروست دەبێت زۆربەی هۆکارە بۆ مردن زۆربەی هۆکارە بۆ مردن ئەگەر بێت و چەند شتێک نەبێ چونکە هیچ مەجالێکی بڵێم چۆن ڵی خۆپاراستنی نیە وەکو ئۆتۆمبیل چونکە ئۆتۆمبیل ئێستا تۆ دەشبڵێکت لە پێشەوەیە وایە نایەن بە قایش خۆت دەبەستیتەوە مەکینە لە پێش چوار تایە ئەتوانی خۆگرت بەڵام ئەم لەبەر ئەوەی ئەوەندە وەزنی سووکە لە هەر حاڵەتێکی ئیستۆپێکدا لە کۆنترۆڵ لە دەست ئەدا هیچ شتێکیش بەربەستێکیش نییە ڕای بگرێ بۆیە زۆربەی کات ڕێژەی مردنەکە زۆرترە و هەندێ جاریش هەندێ جار ئەو ئینسانە ئەگە بژمێنێ بە درێژایی تەمەنی کە ئەمێنێ ڕەنگە هۆشی لەدەستدا و ڕەنگە زۆر جار بێتە هۆکارێکی ئەوەی کە بە درێژایی تەمەنی کە ئەمێنێتەوە ژانەسەرێکی زۆر زۆر توندی لەگەڵدا بێ بۆ ئەمەی کە خۆی پارێزێ لەمانە پێویستیت بەوەی کە تۆ پێش هەموو شتێک کڵاوی سەر پێش هەموو شتێک لەگەڵ ئەوەدا دەبڕی بۆ پاراستنی چاو دەبێ عینەکت لە چاوە بێ دەبێ بۆ گوێیەکانت بەربەستێکت هەبێ کە بۆ گوێ بێ بۆ قاچەکانت بۆ پێڵ ئەوێ پێ کالەیەک بی یان پیاوێکی تایبەت هەبێ بۆ قاچت بۆ ئەوی کە لە کاتێکا کە ئەکەوی باش بتوانانی باشە خۆ پارێزی. قسەیەکەیە ینی خۆی کاجێرش و برادران چوون research ی و دوکانانیان کردو فرۆشیارەکان ینی کڵاوێکی سەر من خۆم لە ئەوروپا هەم research م کردو هەم بینیوم و هەم سیاری وەرگرتو ینی کەمترینی 200 یۆرۆیە 150 یۆرۆ لێرە بە 20 هزارە بڵێ ئەو کڵاوە ینی هەر کڵاوێکی شکڵ نەبێت ینی بڵێ بەرگەی یعنی ئێوە ئەو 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 چۆن ڵی quality control بۆ ئەو شتانە ئەکەن ئاخر نەکراوە بەڵام تۆ بێ کە کە هێنات ئەبێ لەسەر ئەو شێوەیە بێ کە لە ئەوروپادا هەیە بۆی کە بپارێزێت تۆ گە من کڵاوێک لەسەر بکەم بەس باشە بەس بازرگانەکانی ئێمە لەگەڵ ڕێزما بۆ بەشێکی زۆریان کە بە ئەخلاق و ئیشەکەن بەشێکی زۆری بەس ئیشەکە بڕوا گڵۆپیان نابوو دوو ساعت ئیشێ کرد بەس بۆی کە تاقیگەی تۆ بوی تۆ ماڵ ئێستا پێ دوایە لە کڵاوێکی ماتۆر سوارێکی ئەوە quality بێنن ئاخر دەبێ بێ ویژدانیان ئەگەر ئێوە مەسەلەن quality control نەبن یا مەسەلەن بەڕێوبراتەکان quality control نەبن بەسەر ئەو مەوادانی مەسە ماتۆر سوارێک کڵاوێک کاتە سەری بە لە لاشعوری خۆی ئەڵێ ئێمە تەواو من safe م باشە بەڵامی تر کە کەوت و safe یش نەبوو خۆی ترەمە ژیانە دەبێ دەکەوێتە سەر ئەو بازرگانە دەبێ ویژدانی خۆی باشە ئاسوودە نا بکات. ئەو گریمان بازرگانەکە ویژدانی نییە ئەنجا دەبێ سانسۆرێک هەبێ لەسەر ئەوەی کێ کە سانسۆرەکە؟ ئەو سانسۆرە کێ ئەو quality control ەیە کە بێڵە چۆن ئێڵە داخل بێ ئایا ئەو مەرجانی کە تایە ئەو کڵاوە بتوانێت بیپارێزێ هەمان ئەو کڵاوەیە کە لە ئەوروپادا دروست دەکرێ ئەمە ئەبێ بەدەدەچوونی جدی بۆ بکرێ و ئەگەر نا دەبێ ڕێگایان پێ نەدرێ داخل بن بە ڕاستەکەی داخلی کوردستان بێ ماتۆڕەکە داخڵە بێ بە پارچە ئاخر ئەوەیە ئەبێ ڕێگری ئەبێ ڕێگری بکەی ئەگەر ڕێگری نەکەی ڕۆژ باشە بەشێکی ئیشی ئێوە نییە ئەوە بەشێکی ئێمە ئیشەکەی ئێمە تەنها وشیاریە ئێمە وشیاری کەین ئێمە هەتاکو ئێستا لە کوردستاندا بەداخەوە ئەڵێم لە زۆر جاریش باسم کردووە بواری هاتوچۆ هەتا ئەم دەقەیە بە هەند وەرنەگیراوە دەبێ گرنگی بە بواری هاتوچۆ بدرێ وەک هەروانێ چۆن نەوە نیە خۆ قسەی ڕەنگاوڕەنگ زۆرە کرێ سیستەمی سویدی و سیستەمی ئەوە و ترافیکی ئەوە و ئێمە ئەبێ ئەبێ پێش هەموو شتێک کۆمەڵگا وشیار بێ کە کۆمەڵگاش وشیار بوو دەبێ لە سەرەتاوە لە قۆناغی خوێندنا دەستی پێ بکەین ئەمە کەوێتە سەر وەزارەتی پەروەردە کە بتوانرێ وەک هەر وانەیەک وانەیەکی خوێندن چ وەکو تاریخ بێت چ وەکو جوغرافی بێ وانەیەکی تایبەت بە بواری هاتوچۆ بێ بۆی کاتێک کە ئەم قوتابیە کە ئەچێتە زانکۆ کە لە پاش زانکۆدا کە ئۆتۆمبیل دەکڕێ و دەبێتە شوفێر چ وەکو ماتۆرسکیل بێ چ وەکو شوێ background ێکی هەبێ لەسەر یاساکانی هاتوچۆ کە بزانێت کە چۆن تەعامل لەگەڵ شەقاما بکە باش ئەگەر ئەمەی نەبێ ڕووداوی هاتوچۆ پاش چەند ساڵێکی کە زۆربەی زۆری گەنجانی ئێمە بە ڕووداوەکانی هاتوچۆ مرد. بەداخەوە هەڵبەتە ئێمە باسی زۆر لەو لەو دیوەمان کرد کە دیوێکی خراپە ماتۆر سوارەکان بە خراپی ماتۆر بەکارێن بەڵام ئێمە نمونەیەکی ینی گەڕاوین بە زەڕبین گەڕان یەک نمونەی جوانمان دۆزیەوە بۆی کە لانی کەم بەشێک گەر ئەگەر چەند ماتۆرسوارێکیش چاو لەم بەڕێزە بکەن کە ئێمە راپۆرتێکمان لەسەر کردووە و لەبارەی جل و بەرگەکەیەوە و لەبارەی لێخوڕینی ماتۆڕەکەیەوە هیوادارم هیوادارم سەیرێکی بکەن لانی کەم تۆزێک لەم بچن کە بەداخەوە ئەم بەڕێزەش کورد نییە ڕەگەزی تورکە بەڵام لە کوردستان کاری هونەری ئەکات با بینەری ئەو پاکێجە بین و دێینەوە فەرموو. هەر ڕۆژێک کە سواری ماتۆڕسکیل دەبم ئەم جلوبەرگە دەپۆشم، چونکە لێخوڕینی ماتۆڕسکیل کارێکی هەستیارە و گەر جلوبەرگ و کاڵای تایبەتت لەبەر نەبێ، بێگومان ناتوانی لە هیچ ڕووداوێک ڕزگارت بێ. گەر پارەی پێویستت نەبوو، ئەوا جلوبەرگی بە نرخی هەرزانتر هەیە. گەر 500 دۆلارت هەبوو، ماتۆڕسکیلێک بە 500 دۆلار مەکڕە، یەکێکی 300 دۆلاری بکڕە و 200 دۆلارەکە بدە بە جلوبەرگی تایبەت. ماتۆرسکیلێکە یانی ئەوەندە ڕۆشنبیری هەیە لەسەر ماتۆڕەکەی بەشێکی ئەمە کللتورە کاک سیروان هەستەکەم یانی ئەو تاڵێ گەر 500 دلار پێ بوو 300 بە بە ماتۆڕەکە و 200 بە بەجلوبەرە کە پێمانە یەک ماتۆر سوار لە کوردستانە ئاوا بیرکاتەوە ئەوە ئەمە بۆ بەر بۆ زانیاری شێت ینی ماتۆڕەکەی بای 1800 دلارە جلەکانی بای 1500 دلار هەڵبەتام ئەم ڕقەمانە ڕەنگە بۆ ئیشەکەی و بۆ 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 داهاتەکەی ئەم کەم تا زۆر خراپ نەبێ بەڵام ڕەنگە 500 دلارەکە شمولی ئێمە بکات کاک یوسف چی بکەین چارەسەر چییە بە بە حەقیقی نەک چارەسەری سەر وەرەقە ئەخیر ئێمە کێشەکانمان ئەوەیە ئێمە زۆر جار بڕیارەکەین بڕیار دەرەکرێ بەڵام بەدواداچوونی بۆ ناکرێ بزانە چی ئەکرێ ئێمە بێ هەموو کاتێک پێشەوە یاسای هاتوچۆ یاسای ژمارە 86 هەموار بکرێتەوە هەچەند ئێستا خۆشحاڵم کە بۆی کاڵن لە پەرلەمانە وا بەدواداچوونی بۆ دەکرێ و کاری لەسەر دەکرێت ئەگەر ئەمە بکرێ ڕەنگە ئێمە بتوانین تەکانێک بدەین بە بواری هاتوچۆ بەرەو پێشی بڕین لە زمنی ئەوانەشدا ڕەنگە لە ڕێی ئەو یاسایەوە بتوانین قەدەغی ئەو ماتۆرسکیلانە بکەین کە چۆن ئەگە بنە هۆکار بۆ دروستبوونی ئەو ڕووداوانە و لەگەڵ ئەوەشدا ئێمە ئەبێ هەوڵ بدرێم ئەو شوێنانی کە ماتۆری لێ دەفرۆشرێ دەبێ مۆڵەتی تایبەتیان هەبێ ئەمە ئیشی ڕەنگە پۆلیسی هاتوچۆ نەبێ بتوانێت قەدەغی بکە ڕەنگە پۆلیسی هاتوچۆ تەنها ئەو کاتە پەیوەست بێ پێوەی کە یەتە سەر شەقام کە یەتە سەر شەقام ئەوە ئیشی لەوانەیە شارەوانی بێ ئیشی لانی پۆلیسی کە بێ ڕەنگە کۆمەڵێک جیهت هەبێ کە بتوانێت ڕێگا بکە ڕێگای مەنعکردنی بکە گەر ئەمە نەکرێ یا لە quality control ەوە نەیەڵن داخل بێ ڕەنگە بۆ چەند ساڵی داهاتوو ئێمە ڕێژەی قوربانیەکانمان ڕۆژ بە ڕۆژ لە پەرەسەندندا بێ بەداخیشەوە کە ئەو کەسانی کە زیاتر بە ماتۆڕ دەمرن هەمووی لە چینی گەنجن بە ڕاستیەکەی چونکە ئێستا حاڵەتێکی دەروونی لە لای گەنجان هەیە ئەم حاڵەتە دەروونیەش وای کردووە کە بێتە هۆکار بۆ دروستبوونی ڕووداوەکانی هاتوچوو ئەگەر هەمومان بۆ چارەسەرکردنی حاڵەتی ئەو دەروونیە چ وەکو باوکە چ وەکو خێزانە چ وەکو کۆمەڵگا گەر هەمومان ئەو وشیارە نەتوانین بدەین ڕەنگە ڕووداوەکانی هاتووە زیاتر بێ ئێستا جەنابت ئەو برادەرت پیشاندا کە ماتۆڕە ئەوە کرێتەوە سەر ڕادەی وشیاریەکەی وشیاریەکەی وای لێ کردووە ئەوە ڕەنگە بچێتە وڵاتێکی کەش بە هەمان شێوە بێ ڕەنگە بچێتە لادێیەکیش هەر بە هەمان شێوە بێ ئەکەوێتەوە سەر ڕادەی وشیاری تاک جا ئەو تاکە کێیە ئەبێ هەم بە تەنها من باشە بەشێکی پەیوەندی بۆ نییە کە مەسەلەن ئێمە گەر بیرمان بێ پێ وا بێ کاک سیروان لە پێش ساڵینەوەیک و پێش ئینتیفازە بە جۆرێک لە جۆرەکان ماتۆر قەدەغە بوو ینی هاوردەکردنی قەدەغە بوو ینی ماتۆر زۆر نسبەی کەم بوو زایدن هەندێک چۆنەڵی ناوە ناتۆرە و قسە دوای ماتۆر سوارە خرا بەشێکی هۆکارەکە ئەوە نییە کە ئەو ئینسانانی کە سواری ماتۆرەکە بنەڵێن خۆی مە هەر ئاوا سەیرەکەین جا بۆ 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 بە بۆ بە ئەتەکێتەوە لی خوڕین ئەوە تەمەنێکەوەی کە جەنابە باسیەکەی لە پێش ڕاپەڕینا تاکو ئێستا 26 ساڵە نەوەیەک پێگەیوە ئەوە بەکارێنێ ئەوەی هەر لە یادا نییە چکەوە تەمەنی پ ساڵە ئەوە بڕای منە بەڵام من ئەونیان پێڵێم ئەڵێم ژیانی تاکەکان ژیانی مرۆڤەکان لەوە گەورەترە تۆ بیخەمڵێنی بە شتێک گرانتر بە 100 دلار بە 200 دلار ڕاست ژیان یەک تاک لە لە بەریتانیا خەمڵێنراوە بە 750 هزار پاوەند باش کاتێک هاوڵاتیەک بەوە گیان لە دەستدا بەریتانیا هەست بەوە کا کە زەرری 750 هزار پاوەندی کردووە لە وڵاتی ئێمە کێشەیەکمان هەیە ئەو خەمڵاندنە نییە هەر کەس ئەڕوا لە ماڵی خۆی و لە کەسوکاری خۆی و ماڵوێرانە بێ بۆیە کە من وتم یەکەم حاڵەت کە زەڕورە دەست پێ بکەین لە خێزانەوە دەست پێ بکەین ئێستا زۆر ئەبینم بەڕاستی نزیک لە لە کوڕەکانی خۆم لە هاوتەمەنی ئەوانن ماتۆڕیان پێ و پێچنە مەکتەب وانە من ئەگەر بەیانی کوڕەکەی من داوای ئەوم لێ بکە بۆی دابین ناکەم لە کاتێکی شاتوانم بۆی دابین بکەم چونکە ڕێگەی یاسایی خۆی وەرنەگرتووە مادام ڕێگەی یاسایی خۆی وەرنەگرت ئەبێتە زەرەر و مەترسی بۆ ژیانی هەموو تاکێکی ئەم کۆمەڵگەیە باش کاکە مەرج نییە تۆ ماتۆڕت پێ بوو ئینجا مەترسی بۆ سەر گیانت هەبێ وەڵا لە جلێک و لەو شتێکی قایمە نا تۆ بێ ئاگا لەوەی ئەڕۆی کاکە بە ئۆتۆمبیلێک وەکو ئەو ئافرەتە باسم کرد یا وەکو هاوڵاتیەکی پیادەڕۆ بەسەر جادەیا ڕۆی باش. وەختێک ئەزانی ماتۆڕ باش عەمودی فەقەری هەڵبەت شکاوە. هەڵبەتە بە بە من دواقسەی کاک یوسفم وەرگرت ئە، چی بکرێت دواقسەی جەنابیشت وەکو توێژەرێک بەڵێ ئەوەی کە جەنابت کردیتت ئەوە. دەلالەت لەسەر خەمخۆریت و بەڵام ئەو کێشە وەکو ئەوەی کە یان دەتەوێ وێنەکی ببینی ناکرێت و لۆی وێنە گشتیەکە ببینی تەمەشای یەک لەقتە و یەک زاویە شتەکان بکەی ئەو کێشە کێشەکی گەورەیە کاک دەروون بوعد و ڕەهەندەکی زۆر گەورەی هەیە بە بەرنامە و دوو بەرنامە چارەسەر ناکرێت بەچی چارەسەر دەکرێت ئەمە لەسەر سێ تەوەر کار بکەین لەسەر تەوەری تاک لەسەر تەوەری خێزانەوەی مامۆستا باسی کرد هەروها لایەنە پەیوەندیدارەکان ئەگەر ئەمە کێشەکمان هەبوو دەبی ئەمە بە میکانیزمی خاصن ئەو کێشە بەڕاستی پێی دەرێن ئەوەی تیرۆری سپی پێ دەڵێن یاخود ئەوە بوویتە بوویتە یعنی جەنگەکی ترسناکی هەیە بەڕاستی ڕۆژانە خەڵک دەبتە قوربانی لۆیە باش باش من ئەمەیە وەکو وەکو وەخو اختصاصەکەی جەنابت چی بەلایەنی پەیوەندیدار ئەڵێی بۆ بکە لەم بەرنامەیەوە ئەگەر ئەو کەسانەی کە بە دوو هۆکار ماتۆر بەکاردێ یەکیان حەز و ئارەزوە یەکیان پێداویستیە ئەوی پێداویستی هاتوچوی هەیە دەکرێت ئەمە وەسائلی هاتوچوی باشتر فەرهەم بکەین لۆ ئەو تاکانە ئەوە یەکیانە ئەگەر تو پاس و میترۆ یاخود هەر وەسیلەکی گونجاو و ئامانەت هەبی ئەو کەسەش بە ئیسراحەت دادەنیشت و دەگاتە شوێنی مەبەست بەبێ خۆی بخاتە مەترسی ئەوە لایەنی پێویستەکەیە ئەوەی کە حەزە ئەمە دەکرێت تەرجومەی ئەو حەزە بکەین باشە بە شێوازی کە پرۆگرامە هەی پرۆژەما هەبی لۆ گەنج ئەو تاقی هەیە ئەو حەزەی هەیە دەیەوێ خۆی بنوێنی شوێنی تایبەتیان هەبێ بۆ لێخوڕین و بەتاڵکردنەوە و ئەو کەسانەش بەڕاستی کە جەنابت خاڵێکی گرنگ بوو بەڕێزان باسیان کرد ئەوەیە کە لایەنی بوعدی مادی ئەمە دەزانین ئەوڕۆ لایەنی مادی بوعدی بابرین ئابووری لە هەموو کۆمەڵگاکان بوعدەکی گرنگە ئەو کەسێک کە تیجارەتیش دەکا یعنی تۆزێک بە پێناسەی مرۆڤ بوونی خۆی لە خۆیدا بهێڵیتەوە یعنی بەڕاستی کاتەکە تو شتەک هاوردە دەکەی ئەگەر سەتا سەتیش ئەو شتە شیاو نیە لۆ بەکارهێنان با سەتا 50 شیاو بیت. دەست خۆش کاک سیروان دوا قسەت بە کوردی. وەڵا کاکە دەروون من ئەڵێم لە ئەسڵدا ماتۆر خۆی ڕێگە پێدراوە قەدەغە نییە لە ئەسڵدا ڕێگە پێدراوە جوانە پیاناسەی بۆ کراوە لە یاسایە ناکرێت تۆ قەدەغەی بکەی لە خەڵک بەڵام لە چوارچێوەی یاسایەکە ڕێک بخرێ ڕێکخراوە لە چوارچێوەی یاساکە ئەبێرێتەوە بەرەو پیش بەرەو پیرچوونی تاکەکان بۆ ئەو یاسایە چۆن مامەڵەی لەگەڵا بکەن هەموو ئەو خاڵانی کە پێشتر ئەو بەڕێزانە باسییان کرد من هاوڕام لەگەڵیان بەڵام ئەبێنێتەوە یەک شت هەماهەنگیکردن و تەنسیقکردن لەگەڵ هەموو لایەنەکان بەیەکەوە بە تەنیا نە بە پۆلیسی هاتوچۆکرێ نە بە هوشیاری ڕێکخراوی وشیاری سەلامەتی هاتوچۆ نە بە توێژەرێکە و نە بە جەنابیش دەکرێت بەڵام من ئەوە لە ڕووی میدیاییەوە جەناب ئەرکێکی زۆر باشت کێشاوە دەست و چاوت خۆش بێ من لە بەرنمەکانی پێشوو ئاگام لە پرۆگرامەکانی پێش و دیاریدەی زۆر قێزەوەن ئیشاڵا ئەو دیاریدەیەش ئێمە ناتوانانی بنەبڕی بکەین بەڵام لێرەوە کاتێ چوینە دەرەوە ئەو درگایەمان داخست وەکو دیاریدەیەکی قێزەون لێرە بەجێ هێڵی. دەسەکانە خۆش بێ و گەورەتان کردم. منیش لە کۆتایی ئاڵێم هەرسێ بەڕێز باسی ئەویان کرد کە بەر لە یاسا و بەر لە ڕێکخراوەکان و بەر لە توێژەر و بەر لە هەر شتێک هوشیاری تاک زۆر زۆر گرنگە منیش بەو تاکە بەڕێزاناڵم کە ماتۆرسکیل بەو جۆرە لێخوڕن کە ڤیددیوکانمان بینی تەنها گیانی خۆتان خۆشتر بێ لە هەموو ئەو شتانی تر چکە وەکو کاکسیروان باسی کرد بوونی ئینسان و ڕۆحی ئینسان لە هەموو وڵاتێکا زۆر زۆر گرنگە ئێوەش گرنگی بە ڕۆحتان بن و ئەو ماتۆڕانە وەکو وەسیلی هاتوچۆ بەکاربێنن دەستان خۆش بێ هیوادارم دیاردە و دەرونی ئەم جارە شتێکی کردبێ بۆ ئەو ڕەڤڕی ماتۆڕە ئازێتان کێشا و گەورەتان.